شەڕ زۆرێک لە کێشە و گرفتی لە ناوچەکە و جیهان دروست کردووە. ئەم کێشە و گرفتانە لە کاتێکدایە کە هێشتا جیهان بەدەست چەندین کێشە و گرفتی دیکەدا دەناڵێن و وا دەرهاویشتەی خراپی بەسەر دانیشتوانی جیهان دەبێت. کێشەی سەرۆکپۆتن لەگەر وڵاتانی ڕۆژاوە لەوەدایە کە ئەوان پێیان وایە لەسەر حەقن و بانگەشەی دیموکراسی دەکەن. ئەم بانگەشەیە ئەوە دەگەێنێت ڕۆژئاواییەکان لەوانی تر بێسترن، ڕەنگەوا بن. بەڵام ڕووسیا و چین بۆ چوونی جیاوازترییان لەسەر پرسەکانی جیهان هەیە. ئەمە کێشەیەکی دەرونی و کۆمەڵایەتییە.